ساڵی 2024 ساڵێکی پڕ لە نەهامەتی و دەردەسەری بوو بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان. فەرمانبەرێکیش دەڵێت هەتا خەڵک بێدەنگ بێت دەسەڵات زیاتر بێباک دەبێت لە ئاس پێدانی موچە و داخوازیەکانی هاوڵاتیان. ساڵی 2024 ساڵێکی زۆر ناخۆش بوو بۆ فەرمانبەران لەبەرەوەی هەڵبژاردنێکی تیا بوو ئەوجا ئەوە دەبینی دوو موچە تا ئێستا کە چارەنووسی دیار نییە 11 و 12 چارەنووسی دیار نییە. ئەوە چییە؟ ئەوەش بێدەنجی خەڵکە، بێدەنجی خەڵک وا لە حکومەت دەکەوا بکات، چونکە خەڵک بێدەنگ بوو دەسەڵات بێباک دەبێت زیاتر، دەستکراوەتر دەبێت زیاتر. بۆیە بەڕاستی من پێم وایە کە تا خەڵک بێدەنگ بێ ئەو دەسەڵاتش ئەوە بەو شێوەیە تەسەڕف دەکات. لێرە دوو بنەماڵە، دوو حزب، دوو کۆمەڵی خەڵکی ینی بازرگان ئەو وڵاتە بەڕێوە دەبن. ئەتو چاوەڕێی لەوانە دەکەی کاکە گیان؟ ئەوانە هەموو هەدەفیان پارەکۆکردنەوەیە. خەڵکیش ئەوەیە چاوەڕێ ئەوەی پارەیان بدەنێ، ئەوان پارە نەدەن بە خەڵک. ئەوەی کە دەشیدەن بەڕاستی پێیان غەدرە. دواکەوتنی موچە کاریگەری ڕاستەوخۆی لەسەر دۆخی بازار هەبووە. مام کەمال نزیکەی 40 ساڵە کاسبکارە و دەڵێت هەرگیز بازار بەم جۆرەی ئێستا نەبووە و بووینەتە کرێتی حکوومەت. کوردەواری خۆمان دەرێ سار بە سار خۆشکەمە بە پار هەموو ساری باشتر بۆ لەو سار. ئەو سار بازار نییە، بێ معاشە، بێ پارەیە، خەرێک پارێ کارە باشی نییە. کابرا هەیە خانی خۆی هەیە، خانی ئەگە خانیی خۆنە بکرێکەشت بێ نادرێ. هەزاران خەرک عیلە هەیەک زوای زەبیتەوە معاش نییە لە هەشتایەکان لە ناو بازاڕی بە قەتم هۆی بێ بازاری نەدیە. خراپە زۆر. ئەرێ وەڵی وا بخۆت دەبینی بازار چۆلە کەس تێدا نییە. ئەمە ئەلسا جومعان بازارمانێ وەڵی ئەو جومعای هەمووی دانیشت بوو لە بێیشی. ئەرێ وەڵی ئیش نییە. ئێستا من بەنسبەت خۆم معاشم نییە خۆ. بەس یعنی شەکەی مش حساب کە لە سوی ڕاوەستایە. ئەگە معاش بدرێت باشترە کاکە ئیشەیە. خەڵکی هەرێمی کوردستان تەنها داوای مافێکی ئاسایی و یاسایی خۆیان دەکەن کە لە هیچ وڵاتێکی دنیا شایەنی باز نییە. لە عێراقیش کە ڕۆژانێک پێیان دەگوت عێراقی دراوسێ، حکوومەت بە ئەرچی زۆر سادەی سەرشانی خۆی دەزانێت موچە بۆ فەرمانبەرانی دابین بکات. بەڵام لە هەرێمی کوردستان فەرمانبەران ئاواتەخوازن ساڵی حکوومەتیش ببێتە 12 مانگ و موچەکانیان وەربگرن و هیچی دیکە هاتن و نەهاتنی موچە نەبێتە هەواڵی گەرمی میدیا کوردیەکان. ئیبراهیم زیاد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.